ئەوەڵ بە ناوی ڕەحمان و ڕەحیم یانی خوداوەند یا ئەڵا و کەریم دروستی کردوین کارەکەی وایە یەکێ دەوڵەمەند یەکێ گەدایە یەکێ خوێن تاڵە یەکێ ڕووخۆشە یەکێ مەشروب خۆر یەکێ دەروێشە یەکێ دکتورە و یەک دانیشمەندە یەکێ دێوانە و لە کوچان پەندە منیش کە عەبدی خودای یەزدانم یەکە بەدبەختی سەر ڕووی جەهانم فامم کرێدەوە هەر بەدبەخت بووم لە غەم و خەفەت ون بووم غەرق بووم غەم وەکو دەریا چوار دەوری گرتووم وەلی خۆشبەختی پشتی تێکردووم لە دەزێ بەدبەختی یەکجار هەراسم ئەما خۆشبەختی دەڵێ نارناسم ئەوەتی ئەگەرێ لە دایکی خۆم بووم بەوەڵا تووشی خۆشبەختی نەبووم وەلی منداڵی دایکێکی چاک بووم دایکم خۆش دەویست من لێ ڕازی بووم شێرە ژنێک بووە پڕەقڵ و کار جوان هەموو دەیناسێن مەنتیقەی تورجان ئەویش بێ کەس و داما و فەقیر لە شاری بۆکان کچی مام باپیر من درۆ ناکەم بە کۆستەی هەجیز دایکم مەشهور بوو بە وەستا خەجیز جا دایکم کوتی ئەباز ڕۆڵە گیان من داستانێک دەیە بۆ دەکەم بەیان تۆ شعر نووسیە بینووسە بەڕیز تەواوی یەخەیە زۆر جوان و تەمیز دایکم بیستبووی لە قەدیم یەکایان بۆی گێڕامەوە جا ئەسڵی داستان ئەو بەقسە دەیکودە منی گوێم لێگرت هەمووی لە سنگما دەرجا زەفتم کرد ئەوەی کوتراوە و وەگە بیستوومە بۆتە ئەم شێعرەی ئەگە نووسیومە هەمووی گوێ بگرنە دۆستان خۆلاسە باسی سوڵتان مەحموود و هەیاسی خەسە جا سوڵتان مەحموود کوتی بە هەیاس تۆ حازری کاز و بەرگولی باس دەچین بۆ سەفەرێ گەلێ غەمبارم بۆ میللەتەی خۆم دڵ بێقەرارم بابزانین دنیا چییە و چ باسە زۆر ناڕەحەتم دڵم کەساسە جا هەیاس وەستا بەبێ قسە و باز و ئامادەی کردە و بەرگولی باز زوو ئامادە بووین بەبێ دەردی سەرێ لە شاری غەزنا جاتنە دەر چەند شەو و چەند ڕۆژ بە ڕێگاوە بوون هەردووکیان ماندوو گەلێ هیلاک بوون دووبارە شەوە لە بیابان بوون یەکجار تاریک بوو دڵ نیگەران بوون چۆڵ و بیابان هیچ کەس دیار نەبوو چرایەک لە دوور شۆقی پەیدا بوو جا سوڵتان مەحموود فەرمووی بە هەیاس با بڕۆینە پێشێ بەبێ قسە و باس گەر چوونە پێشێ دێیەکی گەورە بوو هەمووی خەوتبوون هیچ کەس دیار نەبوو سوڵتان کوتی هەیاس خەوتوون هەموویان ئەسڵەن دیار نییە شۆقی چرایان تەنیا چرایەک لە کەنار دێیە بە حاڵ دایرسێ من چاوم لێیە با بچین بزانین کێیە و چ کارە ئایا دڵ خۆشە یا دڵ غەمبارە با بزانین فەقیر یا دەوڵەمەندە با بزانین خۆشبەخت یا تووشی پەندە با بزانین دزە یا ئەهلی نوێژە با بزانین ئەقڵە و یا گەلێ گێژە با بزانین پیری گۆچان بەدەستە یا تازە لاوە وەک شێری مەستە دەنگی ئەسپیان دا و گەینە درگایە دیتیان بێ دەنگ و سەر و سەدایە جا سوڵتان فەرمووی هەیاس بزانە ئەم چرایە چییە لەم ناوێرانە هەیاس دابەزی دەرکەی کردەوە زۆر بە هێواشی چووە ژوورەوە. گوێی لێبوو یەکێ وا دەناڵێنێ دەگری و فرمێسک هەڵەوەرێنێ دەڵێ خودایە کەس نییە لەلام تۆ کۆمەگم کە و بگەرە فریام زەعیف و بێکاز نەخۆش و زەلیلێ خودا بینێری بۆ من یەکێ دەلیل هەیاس کە دیتی ژنێکی وایە دەڵێی تووتیە و لە قەفەزدایە ماشەڵای لێ کرد ئەوەندە جوانە دەڵێی پەریە لە ڕووی ئاسمانە بەژن ڕێک و پێک وەک ئەسکی تاتار چاوە گەستێرە زوڵم وەک ڕەشمار گەردن وەک بلوور یا مینای بێگەرد وا دەناڵێنێ بەدەستدا خودەر مەمک وەک لیمۆ برۆی وەک کەوان کەڵەگە تووشیک سنگ باخچەی گوڵان قامک وەک شمشاڵ کەمەری باریک وەک سرا تۆڕی ناو شەوی تاریک گەردنە خوێناوی وەک کەوی سەر کێو جوان و ڕێک و پێک خاڵێک لەسەر لێو هەیاس کە دیتی وەعزی ئاوایە منداڵی دەبێ تاق و تەنیایە زووهاتە دەرێکتی بە سوڵتان هەرچیەکی دیبوو بۆوی کرد بەیان سوڵتان تی هەیاس کارێکی وا بکە هەرچی دەتوانی تۆ کۆمەگی کە هەیاس چووە ژوورێ زوو سڵاوی کردە پشتی تێکرد و قسەی لەگەڵێ کرد پێی کوت مەترسە خوشکی مێهرەبان من بە برای خۆت قبوڵ کە و دیسان پێی کوت مەترسە خوشکی کەمەر لاڵ من بە برای خۆت قبوڵ کە دەرحاڵ من دەبمە برات خوشکی مێهرەبان ئاگای لێمانەوە خودای لامەکان برای دینیتمە بۆت پشتیوانم بەوە نییە پیاوم یەکەم ئامانم ژنی شۆخ و شەنگە جا قبوڵی کرد جا ئەمزار هەیە سوڕا ڕووی تێکرد مامانی بۆ کردێ دوو سەعات یەکسەرێ مانگە شەو لە ناو هەوراتە دەر کوڕێکی پێدا خودای بانی سەر ئەوەندە جوان بوو وەک زێڕ و گەوهەر هەیاس کە دیتی زۆری تەعجوب کرد ئەوەندە جوان بوو ماشەڵای لێ کرد جا ئەمزار هەیاس کوتی خودایە کارەکە جوانە دەزانم وایە کوڕەکە دەڵێی تیکەی تەڵایە ئەم ژنە جوانەش لەم کەلەوایە بێ خەرج و بێ کەس بێ جێگە و مکان من تەعجوب ماوم لە جوانی هەرچیان جا هەیاس کوتی خوشکم بڵێ پێمە من براتم هیچ مەترسە لێم خۆ من لە تاوت زەرگ کەبابم هەرچی دەپرسم تۆ بدەوە جوابم بۆچی بە تەنیای مێردەکەت کێیە دەڕۆم ڕفێقم لەبەر دەرکێیە بڵێی نەو نەمامینۆ خۆشە بزانم سەرنەویشتی تۆ ژناتە جواب ڕۆحی ڕەوانم فەقیر و داما و من ژنە شوانم یەلعان مێردەکەم لە کێو شوانە یەلعان مێردەکەم لە کێوە شوانە ناوی ئەسکەندەری یەک پاڵەوانە تا دەسەڵێنی جوان و کەڵەگەر قیافەدارە و پڕسام و هەیبەر زۆرم خۆش دەوێ ئامۆزای خۆمە لە جوان چاکیدا سالاری ڕۆمە چەند شێر و بەبری بە مس کوشتووە وەلی فەقیری خوێنی مشتووە دەیەوێ بە ڕەنج خەرج پەیداکا نایەوێ لە کەس زوڵم و زۆر بکا یەلعانە شوانە لە شاخ و کێوە ئەو لە تاوی من زۆر بار بەلێوە مەڕ بەجێ بێڵێ بێتەوە بۆ ماڵ زوو دەری دەکەنێ خەڵکی دێ دەرحاڵ ئەگەر بیەوێ زوڵمیان لێ بکا بە تەنیا دێگێ سەرە بن دەکا بێت و بە شەڕ بێ ئەو لەگەڵ دوژمن داری چەند ساڵە دەردێنێ لەبن 2000 نەفەر چوار دەوری بگرن بە زەربەی مستی تەواویان دەمرن دایمە ناڕەحەت غەمی خەڵاتە لای خەڵک وایە بێدەسەڵاتە وەک من نازانم شێری مەیدانە ئاقڵ و دانا یەک پاڵەوانە هەیاس کە بیستی قسەی ژن دەرحاڵ کوتی ئافەریم شۆخی کەمەرلاڵ جا منداڵەکەی پێچاوە هەیاس کوتی خودایە زۆر لە تۆ وەستا. منداڵی دانا لە پشت سەرداکی وەک مامانی چاک زوو بڕی ناوکی. هەیاس کە دیتی سەر تا پاسی پیەک لەوێ وێستاوە و هیچ دەنگێ ناکات. زوو پڕی داوایە ژنە خەوت بوو، ئاگای لە قسە و گفت و گۆ نەبوو. پێی کودت چ کارەی بڵێ بزانم، فەرمووی مەعمووری درگای یەزدانم. کوتی چی زیندووەکەی تۆ هاتووی ئەلئان، چی داوە لە کوڕی جوان و بەستزمان. ڕاستی مە پێ نەڵێی چ دەوێ لێرە، دوو نیمەت دەکەم من بە شمشێرە. کوتی بەرم دەوە من چارەنووسم، چارەی کچ و کوڕە و لە یەگەنووسم. من هاتووم بۆ لای ئەم کوڕە و شوانە، چارەی دەنووسم ماشەڵا جوانە. هەیاز زانایە و شتی زۆر دیوە، پێی کوت چارەی لە کێ نووسیوە. کوتی بەرم دە و ئەمجار با هەڵێم، ئیمکانی نییە و ناکرێ پێت بڵێم. کوتی پێم نەڵێی بە خودای لامەکان، من بەرت نادەم تا بەری بەیان. زانی بەر ناوابێ دەستی لە دەستی، مەجبور بووە گەر پێی بڵێ ڕاستی. کوتی ئەم کوڕەی وا ڕووت و قووتە، بزانە زاوای سوڵتان مەحموودە. چارەی لە کچی ئەو نووسراوە، لە لای خوداوەند ئیمزا کراوە. ئەم قسانەی کودە هەیاس پێی خۆش بوو، فەوری بەری دا و ئەویش غەیب بوو. هەیاس بەجێ هێشت دەرهەم و دینار، ژنە خەوتبوو مەلوول و غەمبار. ئاگای لێ نەبوو لەو قسە و گوفتار، خەبەری بۆوە هیچ کەس نەبوو دیار. دەیکوت ئەو خودایە ئەوەی لەلام بوو، کوانێ چی لەهات حەتمەن غەیبی بوو. وەیزانی هەمووی خەون و خەیاڵ بوو، لە خەونیا برا بۆ ئەو پەیدا بوو. کە دیتی زێڕ و دینار و پارە، زانی خەون نییە ئەو هەقیقەتدارە. کوتی ئەسکەندەر ئەگە هاتەوە هەرچێکم دیبوو بۆی گێڕمەوە، جا ئەسکەندەریش ناوی مێردەکەیەتی. کوتی ئەسکەندەر ئەگەر هاتەوە هەرچێکم دیبوو بۆی دەگێڕمەوە. کوڕەکەی دیت و چاوی پێی کەوت، ئەوەندە جوان بوو بێهۆش بوو خەوت. خەوی لێ کەوت شۆخی ناز پەروەر، بابزانین چی کورە هەیاس چووە دەر. بە سوڵتانی کورە کارم ئاوا بوو، سوڵتان مەحموودیش زۆری پێ خۆش بوو. لە دێ چوونە دار هیچ نەبوون هەرەس، نازانم بۆچی پێکەنی هەیاس. پێ بکەنیایە بێ سەمەر نەبوو، سوڵتان مەحموودیش لێ حاڵی دەبوو. کوتی پێم بڵێ چییە هەیاس گیان، شتێک دەزانی لێم مەکە پەنان. کوتی ئەی سوڵتان دەستوور دراوە، لە لای خوداوەند ئیمزا کراوە. تازە ڕەت نابێ و نایەتە دواوە، ئەو کوڕە جوانەی خوا بەو ژنەی داوە. کوڕی ئاوا جوان قەت نەخوڵقاوە، چارەی لە کچی ئەتۆ نووسراوە. ئەو کوڕەی ئەگەر من دیومە جوانە، لەم وێرانەدا باوکیشی شوانە. وەلی گەورە بێ یە قارەمانە، مالوم بێ ئەگەر زاوای سوڵتانە. مانندی نابێ لە ڕووی سەرزەمین، یاخوا لە هیچ کەس نەکەوێتە قین. سوڵتان تووڕە بوو بڕۆ بیهێنە، لەبەر چاوی من جەرگی دەرێنە. ئەگەر نا بەزات خودای لەو مەکان، من بەخۆم بچم زوو دەیکەم بێگیان. هەیاس گەڕاوە بۆ ماڵی شوانە، دەستور دراوە و گەورە و سوڵتانە. ژنە خەوتبوو ئاگای لێ نەبوو، کوڕەکەی دزی جا گەڕاوە زوو. کوتی ئەی سوڵتان تۆ قەتڵ نەکەی، تەخت و تاجی خۆت شەرمەزار نەکەی. هەیاسی خاسی شەر فکرێ بکا، سوڵتان مەحموودیش بەو قسەی دەکا. سوڵتان کوتی هەیاس باز و خەفەی کەم، هەیاس کوتی سوڵتان قبوڵی ناکەم. بێنە دەی بە مانوچکی ئەو دارە، هێلانە داڵێک لەوێ دیارە. با بە خۆی لەوێ گریە و زاری کا، هەڵۆ بێتەوە لەت لەتی دەکا. منداڵەکەی بردە بە خۆی گەڕاوە، بە جووتە سوارە ڕۆین بەڕاوە. ئەوان با بڕۆین عاجز و غەمبار، خەبەر بزانین لە دایکی هەژار. خەبەر بزانی لە دایکی داما و لە پڕ جەرگی خۆی ون بوو لە بەرچاو. خەبەری بۆ مەمکی بداتێ بیکاتە باوەش ماوەی سەعاتێ. دەستی بۆ گێڕا هیچ خەبەر نەبوو، دەور و بەرگەڕا بۆی مەعلوم نەبوو. سرایەڵ کێشا دیتی نەماوە، دەتکوت کۆترە و تیریان لێداوە. بەنین وەک گۆنای پارە پارە کرد، پێیدا هەڵدەکورد هاواری دەکرد. دەیکوت ئەو پیاوەی بوو بە مامانم، ئەم کارە ناکا بە خۆم دەزانم. حەتمەن من خەوتوم گورگ هاتووە، کوڕی عەزیزی منی بردووە. خودایە چی بکەمێ بێدەسەڵاتم، ئەم خەمە گەورە کرد بە خەڵاتم. خودایە شێت بوومێ لە تاوان چ بکەم، خودای لاوامەکان من ڕوو لە کوێکەم. خودایە نەدێش بیگرمە باوەش، خەمی دڵی خۆم بکەم فەرامۆش. خودایە شێت بوومێ لە تاوان چ بکەم، بۆ نەدێش مەمکی من بگرێت بەدەم. بە ئاه و ناڵە و دڵی پڕگریان، نەراواری کرد تا بەری بەیان. شوانە لە کێیە بوو بە ڕۆژ و بە شەو، لە خەونیا دیتی خوا کوڕی دابە و. کوڕێکی جوانی جوانتر لە پەریان، وەلی لە خەونیا دوو نەفەر دزیان. وەک دێوانەوارێ لە خەوڕا پەڕی، مەڕی بەجێیەژ یەخەی دادڕی. هاتەوە بۆ ماڵ دیتی ژنەکە وا قوڕدە پێوێ و هەر هاوار دەکا. کوتی خودایە لە تاوان چ بکەم، ئەی خاکم بەسەر ڕاستە خەونەکەم. کوتی وەی ئافرەت من لە خەونمدا، خودا کوڕێکی جوانی پێماندا. چرای سەر نەویشتم شۆقی نەماوە، لە خەوما دیتم کوڕەکەم دزراوە. کوتی ڕاست دەکەی خەونەکەت وایە، تازە زیندەگی خۆ بەکار نایە. لە تاوی کوڕیان دڵ بێقەرار بوون، ئەوەندە گریان تا هەرچیان کوێر بوون. ئەوان با کوێر بن بەدبەخت و کەساس، بڕۆینەوە بۆ لای سوڵتان و هەیاز. پێنج مانگیان پێچوو هەیاس و سوڵتان، جاگەڕانەوە بۆ جێگەی خۆیان، بۆ جێگەی کوڕەکەی لێ. گەینە هەمان جێ کوڕەکەی لێبوو، هەیاس کە دیتی زۆری پێخۆش بوو. هەیاس پێکەنی لای هێلانەکە، دی منداڵەکە گوڕ و گاڵ دەکا. جا سوڵتان پێی کودێ هەیاس چ باسە، ئەمن حاڵی کە تۆ خوا خۆلاسە. پێی کود نەدیوەوە منداڵەکە، پێدەکەنێت و گوڕ و گاڵ دەکا. بە عەمری خودا مەمگ لە دەمدا، پێدەکەنێت و گوڕ و گاڵ دەکا. هەڵۆوا بە پوش بۆی کردووە لانا، بە قەرداکی خۆی بۆی مێهرەبانە. جا سوڵتان فەرمووی ڕوحمی پێ ناکەم، بڕۆ بیهێنا با ئیعدامی کەم. هەیاس و هێنای کوڕ هێندە جوانە، دەتکورد ئەستێرەی شەوی ئاسمانە. هەیازێ جا پێی کودێ نابێ قەتڵ کەی، سوڵتان بمبوورە دەبێ بە قسەم کەی. دەیخەمە سیپێک دەیدەمە دەم چۆم، ئەم کارە دەکەم من بە دەستی خۆم. جا سوڵتانێک تیبی خەچۆم لەلام، نابێ کوڕە شوان ببێ بەزاوام. با چارە نووسی خوداش بینووسێ، ئەمن نایەڵێم ئەو کارە جۆر بێ. هەیاس بێغەم بوو بە کەیفی تەواو، خستێ ناو سیپ و زوو دایە دەم ئاو. لەسەر ئاو ڕۆیی چوار دێ تێپەڕ بوو، لە دێی پێنجمی ئاشێکی لێبوو. ئاشی قەدیمە بە ئاو کار دەکا، پوشبەری بگرێ ئای ئاوی کەم دەکا. ئەو ئاشەوانە دیتی ئاوی کەم بووە، زانی کە شتێک بەری گرتووە. ئەو ئاشەوانەش وە چاخ کوێر دەبێ، بە عەمری خودا منداڵیان نابێ. لەگەڵ ژنەکەی شێتی منداڵن، منداڵیان نابێ و پەرێشان حاڵێن. گەر تماشای کرسی پێک وێستاوە، بەری ئاوەکەی بەوە گیراوە. هێنایە دەرێ بردێوە بۆ ماڵ، ماندوو هیلاک بوو زۆر پەرێشان حاڵ. تیا ئافرەت زۆر سیپی چاکە گەر منداڵمان بوو لیباسی تێخا خەبەر بزانین لە وەعزی منداڵ لە ناو سندوقا کەوتە گوڕوگاڵ هەروەیان زانی خەون و خەیاڵە یا ئەو دەنگە دێ دەنگی منداڵە متەحەیرمان هەردوو کز و مات لە ناو سندوقا و دەنگی مناڵ هات. پڕیان دا سندوق سەریان لا برز و دیتیان کوڕێکی جوانی تێدا بوو. ژنەکە دیتی بێهۆش بوو دەرحاڵ لە خۆشیان بوونە ساحەبی منداڵ. هاتەوە هۆش خۆی لە باوەشی کرد سەد جار ماچی کرد شوکری خودای کرد. ئاشەوان پێی کورد ئافرەت ئامانە لای خەڵک بڵێ مناڵی خۆمانە. بڵێ پێنج مانگە کردوومە پەنهان چاو پیسی تیایە ئەم دێیەی خۆمان. چونکە نۆ مانگە لە خۆشی لە ماڵ ئارامت نەبوو لە تاوی منداڵ کوڕیان بەخێو کرد بوو بە 14 ساڵ سمێڵی بۆر بوو ڕشتی خەت و خاڵ هەر کەسێ دەیدی تماشای دەکرد تاریفی جوانی ئەو کوڕەیان دەکرد ئەویش وەک باوکی بوو بە پاڵەوان مانندی نەبوو نێویان نا تۆفان عاقڵ و دانا پڕ زۆر و قودرەت لە جوان چاکیشدا هیچ کەس تای ناکات دەچوو بۆ دەرێ بۆ ڕاوشکار چەندە ڕەشێری کرد بوو گرفتار ورچ و پڵینگ و ئاهوانی تاتار تۆفان پاڵەوان دەیکردن شکار دەهاتە دەرێ بۆ کوچە و سەربان چەند کچ لە تاوی دایانە کێوان قیافەی جوانی و هەیکەلی بەرزی هەر کچێ دەیدی دڵی دەلەرزی ئەو باڕاو بکا تۆفان پاڵەوان چینەوە بۆ لای هەیاس و سوڵتان سوڵتان مەحمودیش ئەگەر گەڕاوە دیتی خوداوەند کچێکی پێداوە ئەوەندە جوانە وەک زێڕ ئەدرەوشێ هێزی پێی نەبوو دیتی لە حەوشێ کوتی ئەو کچە زوو بێنن بۆ لام جوانە با ناوی بنێم گوڵندام لە دوا 14 ساڵ سوڵتان مەیلی کرد بۆ سەفەری دوور هەیاسی ساز کرد دوو مانگی تەواو بەڕێگاوە بوون بە عەمری خوداوە توش ئەو دێیە بوون ئەو دێیەی کوڕەکەی لێ. سوڵتانەیە کە دیتی لەسەر سەربانێک کوڕێک وێستاوە عەجەب جەوانێک مانندی نییە لە ڕووی زەمانە ڕۆستەمی زاڵە یا نەریمانە خورشیدی خاوەر یا ئەرسەلانە یا لاسە شۆڕی کوڕی ئەحمەد خانە فەرهادی چینە یا کاکە مەمە حەتمەن مەجنوونی پڕ دەرد و غەمە بە هەیاسی کورد چاو جەوانە مانندی نییە شێری ژیانە کوا جوانی ئاوا پڕ سام و هەیبەت ئاوا بێ عەیب و شیک و کەڵەگەت خۆزگە ئەو کوڕە خزمی من بایە حەیفە جوانی وا لەم دێدایە هەیاس پێکەنی نەیکرد قسە و باس سوڵتان مەشکوک بوو لەو قسەی هەیاس کوتی پێم بڵێ تۆ ئەو خودایە زوو ئاشکرای کەن و چ لە دڵدایە کوتی ئەو کوڕەی زۆرت پێ جوانە بزانە سوڵتان هەمان کوڕە شوانە کوتی بانگی کە زوو با بێ بۆ لام من ئیعدامی کەم خێرا یەک کەلام ئابڕووی خۆم نابەم لە ڕووی زەمانە بڵێن سوڵتان مەحموود خزمەکەی شوانە. هەیاستی سوڵتانێ بە قسەی ئەمن کا لە کوشتنی کوڕێ هیچ پەلە مەکە نامە بنووسە بۆ شاری غەزنە بڵێ ئەو کوڕە دەیبا دەستووری منە بنووسە حاکمێ بێ قسە و کەلام سەرپێچی نەکەنە زوو بیکەن ئیعدام جا سوڵتان کوتی لێی ناکەم حاشا زۆرم پێ خۆشە و فکرەکەت باشە کوڕ لەسەر سەربانە موشۆی دەکرد هەیاس بە دەنگی بڵند بانگی کرد کوتی هۆی ئەی جەوان وەرە بۆ ئێرە کوڕ هاتە خوارێ دەتکوت شێرە سڵاوی لێ کرد ئازا و نەترسا کوتی چت دەوێ لە منی بپرسا پێی کورد ئەی جەوانەوە سوڵتانە ئەو فەرمانڕەوای سەر ڕووی جەهانە بڕۆ بۆ غەزنە مەوێستەی ئیلعان زوو بیگەیەنە ئەو نامەی سوڵتان تا شاری غەزنە مەگەڕێ دواوە سەرپێچی بکەی کارت تەواوە و کوتی ناترسم هەرگز لە مردن دەبێ پوڵ بدەن بۆ نامە بردن. نامەیان نووسی مۆری کرد سوڵتان لە دەستی وەرگر کوڕ وەک قارەمان خەڵکی دێ دیتیان تۆفان گیری کرد نامەیان پێدا و ئەویش وەری گرت هەمووی کۆوە بوونە بە شین و گریان نابێ ئەو کوڕە وا دوور بکەن لێمان. خەبەریان زانی هاتن دایک و باب دڵیان هەڵقرچایە هەر وەکو کەباب هەیاس پێی کوتن برای برا و دۆستان سوڵتان مەحموودە گەورەی هەموومان ئەو نامە دەبێ بۆ غەزنە بەرێ نەک بە خۆڕایی پوڵ وەردەگرێ زۆر پارە و دینار ئێمە دەدەین بەو بەڕێوە دەبێ دوو مانگ ڕۆژ و شەو قسەی سوڵتانە ئەو یەک کەلامە سەرپێچی بکایەت فەوری ئیعدامە. کوڕ هاواتە جواب بەخودای لامەکان کوڕە فەقیرم کوڕیان و شەوان ئیحتیاج بە پوڵم بە قسەتان دەکەم نامە دەبەم و سەرپێچی ناکەم دەنا بە زۆری لەشکرێ بانکەن ناتوانن ئەمن لە دێ بەدوور کەن ئەم جار ماچیان کرد ئەو دایک و پدەر تۆفان ڕێکەوت لە دێ چووە دەر دوو مانگ و دوو ڕۆژ بە ڕێگاوە بوو، چۆڵ و بیابان نەو بە تەنیا بوو. ڕێگای دەبڕی بە ڕۆژ و بە شەو، ئەو قارەمانە بێ ترس لە موولەو. شایەدی مەرگی لە گیرفانیایە، خودا کۆمەک بێ بزانن وایە. لە دوور کە دیتی شارێک دیار بوو، لێی نزیک بۆوە شاری غەزنە. لە دوور کە دیتی شارێک دیار. ئێستاون هەر دەڵێیاون بە داو گیراون هەرسێکیان کچی سوڵتان مەحمود بوون ئەو کوڕەیان دی شێت و شەیدا بوون هەرای کردانە ماڵی برای سوڵتان زۆرتان مەمنونم پێم بدەن نیشان کچی چکۆڵە جوانتر لە هەرچیان بانگی کرد وەرە بۆ ئێرە جەوان ناو و نیشانتم بۆ بکە بەیان بزانم بۆ چیتە ماڵی برای سوڵتان کتی ئەی خوشکم ئەتۆ بزانە من نامەم پێیە و نامەی سوڵتانە کچ لێی کچە لێی وەرگرت زوو دوور کەوتەوە خوێندیەوە بە دەم داخ و دەردەوە نوسرابوو حاکم سەرپێچی نەکان ئەم کوڕە گەشتێیە زوو ئیعدامی کەن کوتی زۆر حەیفە و ئەم قارەمانە مانندی نیە لە ڕووی زەمانە بۆچی بیکوژن گوناحی چیە بابم خۆ پیاوی زوڵم و زۆر نیە نامەکەی دڕاند بە قار و بە قین ورد و پردی کردە خستیە سەر زەمین بۆی نوسی برام تۆ بکە ئەم کارە کچی چکۆڵەی لێ بکە مارە بیکە زەماوەند و هەفتە تەواو لە شار هەڵپەڕنێ پیر و جوان و لاو کچە لە خۆشیان دەست و بردی کرد نامەی کەی نووسی و پاکەتی مۆر کرد مۆری گیرفانی مۆری سوڵتان بوو زانی قبوڵە هیچ خەمی نەبوو بۆی هێنایەوە زوو دایە دەستی کوتی ئەی جەوان بڕۆ نەوێستی ئەدرەسی پێدا زۆر بە ئیحتڕام گەلێ دڵخۆش بوو شۆخی گوڵندام هەرسێک لە جوانی کوڕ ئەبەسرابوون بێ قسە و کەلام شەت و شەیدا بوون کوڕ نامەی برد و دای بە نگەهبان جا دەستوریان دا بە برای سوڵتان. کوتیان جەوانێک نامەی هێناوە، مۆری سوڵتانی لەسەر دراوە. مانندی نییە وەک نەڕە شێرە، مەعلوومە گەر ئازا و دلێرە. لە پەنجێرەوە گەر تماشای کرد، لە کاری یەزدان زوو ماشەڵای کرد. جەوانێکی شیگی ئەو 14 ساڵە، بە شان و هەیبەێ ڕۆستەمی زاڵە. کوتی عەجیبە نیەتی وێنە، دەبێ بزانن غیرەتی چۆنە. ئەوەندە جوانە غیرەتیشی ئەوەندە جوانە غیرەتیشی بێ، لە ڕووی سەرزەمین حەریفی نابێ. 50 نەفەری بۆ نار دەست و برد، قسەیان پێکودە هەر چوار دەوریان گرت. هەمووی پاڵەوانێ باز و بەر لە دازێ، لە شەڕ و دەعوا و نیانەمە باز. هەرایان لێکردی ئیستەکان نەخۆی، بەدەست دێمەوە تازە ڕەنجە ڕۆی. جا تۆفان کوتی چیان کاورە، بۆ ئێوە گەلێ جێ عەیب و عارە. ئەمن میوانی برای سوڵتانم، گوناحم چییەوە ئەی برایانم. ئەگەر چی ماندوومە هاتووم بە پێیان، وەلی من تەسلیمە نابم لە ناوتان. هەر کەس لە خواوە یەخەی من بگرێ، من کارێک دەکەمە خوێن لاشە بەرێ. بە زاتی خودای گەورەی بێشەریک، ڕۆژی ڕووناکتان لێ دەکەم تاریک. مەعلوومە ئێوە و گەر پاڵەوانن، زۆر و قودرەتمانە شێری مەیدانن. وەلی بە زەربەی مستی خۆم بەقین، لە هەر کەسی دەمێ دەیخەمە زەمین. 50 پاڵەوانێ جا کەوتنە قین، لە هەر چوار دەوری وەکوو شێر چەقین. کەمەندیان هاویش بی پێچنە دەوری، دەستگیری بکەن خێرا بە فەوری. کوڕ ناڕەحەت بوو نەڕاندی دوو جار، نێو چاوی تاڵ بوو وەک هەوری بەهار. کەمەندی گرت و پێچای بە دەوریان، دەست و پێی بەستنێ وێستا لە ناویان. کوتی بە زاتی خودای کردگار، دەستگیرم ناکەنێ بە تەواوی شار. جا برای سوڵتانێ کە دیتی بە چاو، لە دڵی دەرکرد خەیاڵاتی خاو. کوتی ئافەریمە شێری ژیان، سوڵتان لە خۆڕا نەیناردووی جەوان. نامەی خوێندەوە دانە بەدانە، ئەو نەڕە شێرە زاوای سوڵتانە. کوتی بە خێرێی باوەشی پیا کرد، بە خێراتنی گەرم و گوڕی کرد. کوتی ئەی جەوان باشە بزانی، زۆرم پێخۆشە و زاوای سوڵتانی. کوڕ پێی سەیر بوو قسەکەی ئەوان، لە خۆڕا کردیان بە زاوای سوڵتان. کچی چکۆڵە لە دیتی بە دووربین، چەند پاڵەوانی خستە سەر زەمین. عاشقی لە دڵیا یەک بە هەزار بوو، لە تاوان وەش و ئارامی نەبوو. دەیکوت فیدات بمنە و نەمامینۆ، چەندە خۆشحاڵم منە دەن بە تۆ. مەلایان هێنا مارەی کرد خێرا، بوو بە زەماوەندێ ڕەش بەڵک گیرا. دوو هەفتە شایی کۆتایی پێهات، مەبارەکیان بێگەین بە ئاوات. دەڕۆیشتی بۆ گەشتی بۆ سەری باغی، حەریفی نەبوو وەک شێری یاغی. دەیانکوشت شێرێک لەو باغەدایە، هەر کەسێ بچێ نەجاتی نایە. ژنەکەی پێی کوری مەچۆ پێش تۆفان، شێر خەتەرناکەوە ئەمان سەدامان. چەند پاڵەوانی خواردووە لەوێ، تۆفان مەچۆ پێش من تۆم خۆش دەوێ. زارقی ئێستا نەڕاندی لە قین، دار و بەر هەمووی لە ترسا لەرزین. شێرکە گوێی لێبوو دەنگی ئادەمە، فەوری هاتە دەرخۆراکی کەمە. گۆشتی بەشەری پێخۆشە فێرە، نەیزانی وە خۆی تۆفانی شێرە. تۆفان چووە پێشی بە دەستی خاڵی، خۆی ئامادە کردێ خۆڵی هەڵماڵی. شێر خۆی حەوادا بوو بشکێنێ پشتی، جا لەگەڵێ تۆفان کردیانە کوشتی. دوو شێرێ تێکبەر بوون ئەوە شەڕیانە، فەقەت ژنەکەی ئاگای لێیانە. گوێچکەی شێرەی گرت بە قار و بەقین، نایە سەر سەری و توندای لە زەمین. ملی شێرەی گرت نوزەی لێ بڕی، مستێکی لێدا چاوی دەرپەڕی. دای بە چۆکیدا شکاندی پشتی، شێر لە بەین چوو تەواو بوو کوشتی. ژنە ئەمەی دی بە چاوی گرین، هەزار جار کوتی تۆفان ئافەرین. جا بۆی جا بۆی گێڕاوە من ئەم کارەم کرد، ئەمن نامەکەی بابمم عەواز کرد. جا تۆفان دەیکوت خودای لامەکان، بۆچی دەیەوێ بمکوژێ سوڵتان. سێ ساڵیان پێچوو سوڵتان گەڕاوە، بێخەبەر خودا نەوەی پێداوە. بێخەبەرەوە کە شووی کردووە، یەک نەوەی بۆ ئەو گەورە کردووە. کوڕێکی جوانی پڕ عەقڵ و ژیرە، چوو سڵاوی کرد کوتی باپیرە. بەخێرێیەوە سەردی دەکاوانم، خۆشحاڵم ئەمن نەوەی سوڵتانم. جا سوڵتانە پێی کودە بینایی چاوم، من نەوەم نییە و زۆر تەعجوب ماوم. هەیاستی سوڵتانە زۆر چاک بزانە، ئەو کوڕە کوڕی هەمان کوڕە شوانە. هیچ درۆ ناکا ئەوە نەوەتە، ئەوە منداڵی کچی چکۆڵەتە. خودا بینوسێ بزانە وایە، کار دەبێ جۆر بێ و نایەتە دوایە. زوو پڕی دایە ماچی کرد و جار، نایە بەردەمی بۆ قەسری زێڕکەر. تۆفان هاتە پێش تەعزیمی بۆ کرد، سوڵتانێ زۆر گریا و تێر تماشای کرد. باوەشی پیا کرد کتی ڕۆڵە گیان، تۆ ئازادم کە دەغیل و ئامان. لە درگای خودا من پەشیمانم، تۆفان بمبەخشە ڕۆحی ڕەوانم. تۆ سەر لەشکر بە نوری چاوانم، دەبێ بمبەخشی ڕۆحی ڕەوانم. گوڵندام بانکەنە کچی چکۆڵە، لەسەر ئەو ناکەم گلەیی و بۆڵە. ماچی دەکەم و تەشویقی دەکەم، چارەنووس وایە ناتوانم هیچ کەم. کچە هاتە ژوورێ بە چاوی گرین، سوڵتان ماچی کردە کوتی ئافەرین. جا سوڵتانم جار کوتی بە تۆفان، با بحەسێمەوە عەزیزتر لە گیان. بەسەرهاتی خۆت بۆ دەکەم بەیان، ڕۆحی ڕەوانم تۆفان تۆفان پاڵەوان. دوو ڕۆژی پێچوو کوتی بە هەیاس، بۆی بگێڕەوە هەموو قسە و باس. گەر کوڕی کێیە و چی بەسەر هاتووە، ئەگەر مامانی دایکی کێ بووە، قودرەتی باوکی جوان چاکی دایکی، چۆن لە دایک بوو کێ بڕی ناوکی. هەیاس لە ئەوەڵە تا ئاخری کار، پاکی گێڕاوە بە دڵی بێ قەرار. هەمووی حاڵی بوو تۆفان خۆلاسە، سەری سوڕما بوو لەم قسە و باسە. ئەوەی دەزانی کوڕی ئاشەوانە، نەیزانی کوڕی یەک پاڵەوانە. زۆری پێخۆش بوو سەرنەویشتی خۆی، لە باخەبەر بوون دایک و باوکی خۆی. سوڵتانتی تۆفان گوناحباری تۆم، من خەجاڵەتی دایک و بابی تۆم. دایک و بابی خۆت هەم ئەوانەی کە، هیچ ڕامەوەستە و زوو پەیدایان کە. کۆشک و تالاریان تۆ بۆ دروست کە، چۆنت پێ خۆشە تۆ ئاشکرای کە. ئەگەرچی ئەمن گەورە و سوڵتانم، دەبێ بمبەخشی ڕۆحی ڕەوانم. شایەد مردبیان دایک و بابی تۆ، چۆن من سەرهەڵێنم لای خودا و لای تۆ. تۆفان هاتە جواب بە زاتی یەزدان، هەتا بمێنم غولامتم سوڵتان. تۆ گوناهبارنی لای ئەو خودایە، دەبوو هەروا بێ سەرنەویشت وایە. بۆ دایک و بابم زۆر دڵ پەرۆشم، ئیجازە بدەی لەشکر دەکێشم. هەیاسی خاسیش با لەگەڵمان بێ، ڕفێقی دڵسۆز ڕێگای چۆڵمان بێ. چون ئەو بەڵەدا ڕێگا ون ناکەین، لە هەر چێیەک بن پەیدایان دەکەین. ئیجازەی پێدا سوڵتان بە تۆفان، 2000 سواری بۆ هێنا مەیدان. زووە ڕێکەوتن هەیاس لەگەڵ بوو، ڕێگای دەزانی هەمووی بەڵەد بوو. بە شەو و بە ڕۆژ لەگەڵ لەشکریان، دوا دوو مانگەینا دێیەکەی خۆیان. ئەو دێیەی باوک و دایکی لێی. لەشکریان ڕاگرت تۆفان و هەیاس، چوونە ناو خەڵک بۆ پرسیار و باس. جا پرسیاریان کرد لە مەلا و دەروێش، کێ لێرە شوان بوو 14 ساڵ لەمەو پێش. ئەو کە لەوایە مەنزڵگای ئەو بوو، ژنەکەی پەریزاد خۆی ئەسکەندەرێ بوو. پیرێژنێک گریا و یەخەی خۆی دڕی، بە ئاه و ناڵە و قسەی دەربڕی. کوتی ئەی جەوانێ دۆستی یا دوژمنێ، باس و خەبەریانێ بپرسۆ لە من. خودا کوڕێکی عەتا کرد پێیان، دوا لە دایک بوو نەو دزرا لێیان. ئەوەندە گریان تا چاویان کوێر بوو، لە ناڵەی ئەوان عالەم وەڕزی بوو. ئێستا دوور لە دێ بە جووت هەردووکیان، هەر دۆعا دەکەن لە خوای لامەکان. دەڵێن خودایە جارێ نەمرین، دوژمن بناسینێ تۆڵە وەرگرین. جا ئەگەر ئێوە کوڕەکەو دزیوە، تازە مردنتان بە چاوتان دیوە. بەوە مەزانە پیر بووە کوێرە، لەو شەر و دەعوا وەک نەڕەشێرە. گەر بتانەوێ بە گژی داچن، بە خوای لامەکان تاق و دەرناچن. خەڵک لەم دێیە بە خێری خۆیان، بۆ منی دەنێرن کەمێ چێشت و نان. ئەمنیش هەڵدەستم دەچم بۆ لایان، سێ بە سێ دەیخۆین دەیکەین نۆشی گیان. تۆفانەمەی 20 پاک گیانی لەرێزی، زوو خۆی حەوادا و لە زیندا بەزی. کوتی دایە گیان ڕۆحی ڕەوانم، زوو پیشانم دە و من کوڕی ئەوانم. پێم بڵێ لە کوێن قەزا لە چاوم، من هەمان کوڕم ئەگە دزراوم. پورێ پێشکەون بەرەو ڕووی ئەوان، بردنیە نزیک جا پیشانی دان. دیتیان هەردووکیان وا لە بن دارێ، هەردووکیان زەلیل کوێرن بەجارێ. جا هەیاس کوتی دایک و بابی تۆن، لە تاوی تۆیە و کوێر و ڕەنجەڕۆن. تۆفان هەرای کرد زوو کۆ بنەوە، سەد نەفەر خێرا و جدا بنەوە. دەوریان لێ بگرنێ بە قین و بە قار، هەرای لێ بکەنێ پێی بدەن وشتار. بڵێن ژنەکەت بەجێ بێڵە بڕۆ، دەنا دەتکوژین دەبی ڕەنجەڕۆ. با بزانین باوکم ئەگەر چاو کوێرە، دەترسێ دەڕوات یا وەک من شێرە. بزانم پیرێژنێ تاریفی دەکا، یا منی دەترسێنێ یا درۆ دەکا. دایکمی بەجێیەش فەوری بیکوژن، ژن بەجێ بێڵی کەمتری لە ژن. زوو دەوریان لێدا هەرایان لێکرد، بە سەد پاڵەوان هەر چوار دەوریان گرت. کوتیان پیرەمەرد گوێ بگرە تۆ، ژنەکەت بەجێ بێڵە زوو بڕۆ. ئەمرت تەواو بووە ناگەیە شەوێ، ژن بەجێ دێڵی یا مەرگت دەوێ. ئەگەری گوێی لێبوو لەم قسە تاڵە، هەناسەی سنگی دەتکوت شەماڵە. نەڕاندی کوتی ئەگەر چی کوێرم، لەو شەڕ و دەعوا و یەک نەڕەشێرم. پیر و کەساسم لە تاو کوڕەکەم، چەندە پێخۆش بوو دوژمن پەیداکەم. حەتمەن دوژمنن پێم دەدەن وشتایی یار، دەناچی و داوا لە منی هەژار. ئێستاش بە خاتری ئەو قسەی کردتان، با زۆری خۆمم پێتان دەم نیشان. چەند نەفەرن بۆ من زوو زوو وەرنە پێش، لە داغە و قسە دڵم کەوتێش. زۆرم حەولدا زوڵم و زۆر نەکەم، زۆر و قودرەتم ئاشکرا نەکەم. وەلی مەجبورم بۆ ئاخر نەفەس، زۆر و قودرەتم دەرکەم لە قەفەس. دارێکی گەورەی زوو هەڵکەن لە بن، جاهاتە پێشێ ڕووبەڕووی دوژمن. کەمەندیان هاویش گیراندیان لە دار، تەکانی نەخوار شێری کردگار. داری هەڵسوڕانێ نەڕاندی دووجار، 50 نەفەری لە سوار خستە خوار. کەمەندی دەگرت دەیپسڕان بەدەست، هەڵی سوڕاندنێ وەکو شێری مەست. تۆفانەوەی دی یەکجار خۆشحاڵ بوو، وەکو نەڕەشێر لە زین پیادە بوو. کوتی پیرەمەردی وریا بەهاتم، تەسلیم بەو بڵێ بێدەسەڵاتم. دەنا بە زەربەی مستی مەحکەمدار، دەرخەمە عەرزێ بەخوای کردگار. ئەوە شەڕەکەن و بزانین عاقیبەتی بە کوێ بێت. پێشکەشە بە تەواوی هاوزمانانی کوردی. جاڕقی ئێستا پیری کوێرەم جار، سواران لە دەستی کەوتنە هاوار. تۆفان داری گرت دوو کەڵتێک بەربوون، هەردوو پڕ قودرەت چون کوڕ و بابوون. سێ سەعات تەواو لە مەیدان ئەرکیان، باوک لە داخا و کوڕیش لە خۆشیان. پەریزادەی کورد خودایی لامەکان، شێری پیر شکزی نەخوا لە مەیدان. جادەیان نەڕان وەک فیلی جەنگی، ئەمجار پیرەمەر عەوەز بوو ڕەنگی. کوتی خودایا من تەعجوب ماوم، ئێستا لە مەیدان قەت نەترساوم. ئەگەرچی پیر بووم پشتیشم کۆمە، وەلی پێم سەیرە حەریفی خۆمە. بە بۆن و قودرەت دوژمنم نییە، گەرچی منداڵە حەریفی نییە. تۆفان کوتی ئەی پیر ڕەنگت گۆڕاوە، تازە دەتکوژم کارت تەواوە. کوتی بە دەنگت هەر چار بە ساڵی، وەلی بە قودرەێ ڕۆستەمی زاڵی. ئەمان بە ئومێدی خودای لامەکان، دەرخەمە عەرزێ بزانە جەوان. جا لە پڕ تۆفانێ ڕووی کردە عاسمان، باوەشی پیا کردێ کوتی بابە گیان. بانگی دایکم کا و زۆر دڵێ ڕەنجە ڕۆم، ناتوانی بمخایی چونکە کوڕی تۆم. تاقیم کردیەوە بەخوا بابە گیان، دەبێ بمبەخشی دەستم بە دامان. تۆ لەبەر مەڕ بووی دایکم منی بوو، مامانەکەشی هەیاسی خاس بوو. هەیاس منی دزی بۆ سوڵتان مەحموود، گەر نەبمە زاوای زوو بمکا نابوود. دایکی گوێی لێ بوو نیشانەی وایە، ڕووی کردە ئاسمان کوتی خودایە. دای لە دەماغم سەری هەڵداوە و گوڵی ناو باغم. لە یەکتر هاڵانێ کوڕ و دایک و باب، چاو پڕ لە گریانێ جەرگ وەک کەباب. هەتا دوو سەعاتێ چەسپین پێکەوە، بە عەمری خودا چاویان چاک بۆوە. چاویان هەڵێنا بە جووت هەردووکیان، زۆریان شکور کرد لە درگای یەزدان. کوڕ دوا 14 ساڵ پەیدا بۆتەوە، دەتکوت باوکێتی و منداڵ بۆتەوە. جا تۆفان دەیکوت من دڵ ئارەزووم، با بڕۆین بەو جێیەی کە لێی گەورە بووم. گەینە هەمان دێیە تۆفان خۆشحاڵ بوو، هەر کەسی دەدی دۆست و شناس بوو. سەرتاپا تۆفان زێڕ و ئەڵماس بوو، هەر کەسێ دەیدی شێت و کەساس بوو. بە ناو و نیشان کوڕیا شەوانە، ئەمما عەجیبە سەر لەشکریانە. تەواوی خەڵک گفت و گۆیان بوو، متەحەیر بوون پێیان سەیر بوو. تۆفان بانگی کرد ئەی برایانم، ئەمن تۆفانی کوڕیا شەوانم. کوا دایک و بابم پێم بدەن نیشان، زۆرم بیر کردوون عەزیزتر لە گیان. کوتیانە لەو ڕۆژەی تۆ چووی بۆ غەزنە، کاریان گریاونە ئەو پیاو و ژنە. لە دەستیان داوە ڕووناکی چاویان، هەر هاوار دەکەنێ وەی کوڕەکەمان. زوو چوو بۆ لایان بە دڵگرانی، هەرای لێ کردنێ بە مێهرەبانی. دایک و بابی کوڕێ گوێیان بوو لە دەنگ، دەنگی تۆفانی جوانی شۆخ و شەنگ. باوەشیان پیا کرێ ماچیان کرد سەد جار، بە عەمری خودای گەورەی کردگار. چاویان چابووەوە فەوری هەردووکیان، زۆریان سپاس کرێ لە درگای یەزدان. هەردووکیان کوێر بوون چاک بۆوە چاویان، خەڵکی دێ هەمووی متەحەیرمان. تۆفان هەرای کرد کوتی ئاشەوان، بۆیان بەیان کە و تۆ ئەسڵی داستان. هەمووی دەزانم بە من کوتراوە، ئاوی ئاشەکەت منی هێناوە. دایک و بابی من ئەم دوانەن لەلام، هەرچی دەزانی بیڵێ یەک کەلام. باوکم پاڵەوان سەر ڕووی زەمینە، لەسەر نەویشتی خۆی زۆر بەقینە. پێشکەشم بکە قەدری ڕسوڵی نەمر. بۆی بگێڕەوە جا هەرچی دیوە، چونکە سەرنەویش داوای نووسیوە. زوو دەستیان پێکردێ ژن و پیاو و هەرکیان، خەڵکیان حاڵی کردێ لە عەسڵی داستان. بوونە چوار نەفەرێ دایک و بابی ئەو، کردیانە شادی دە ڕۆژ و دە شەو. تۆفان لەو دێیەی لێی گەورە ببوو، وەتەنی خۆی بوو زۆری پێ خۆش بوو. کوتی بابە گیان یانی ئاشەوان، تۆبە بە گەورە و کەی خودای پاکیان. هەتا بمێنم وجودم هەبێ، ئەم دێیە نابێ کەم و کەسری بێ. پیرێژنەکەی ڕاهنومایی کرد، پڕ بە کۆشی خۆی زێڕی خەڵات کرد. خودا حافیزی بە تڵ لێ کردن، بۆی بەجێ هێشتن خەرجی تا مردن. دایک و بابیشی لەگەڵ خۆی هێنا، لەشکر ڕێکەون هاتن بۆ غەزنە. سوڵتان کە دیتی لەشکر گەڕاوە، باوک لە پێشە و تۆفان لە دواوە. دوو پاڵەوانی عەرسەی مەیدانن، بە جووت حەریفی هەمووی جەهانن. جوان و بە هەیبەت نییە مانندیان، حەریفێک نییە بێتە مەیدانیان. هاتە پێشوازیان زوو بە زۆر بە ئیحتیرام، بە چاوی گریان لێی کردم سەلام. خەڵک لە جوانی ئەو سێ نەفەرە، هاتبوونە دەرێ دەرکوت مەحشەرە. تۆفان باوکی تۆفان و باوکی یەک نموونە بوون، بەس حێڵ و پیری بۆیە بۆ خەڵک جیا بوون. دایک وەک ئاسک یا کۆتری سەردار، نەخێر ئاهووە و کراوە شکار. بوونە سەر لەشکر هەردووکیان لەوێ، خزمەتکاریان بوو بە ڕۆژ و شەوێ. ڕۆژێکی تۆفان کوتی بابە گیان، وەرە پێکەوە با بگرین زۆران. تۆ ئەگەر پیری منیش منداڵم، هەم وەزی یەکین بۆیە خۆشحاڵم. من و تۆ دەبێ لەشکرێ بگرین، بابزانم کامان بەقەوەترین. باوکی خۆشحاڵ بوو ئەم خەبەرەی 20، کوڕ وەک پاڵەوان حەریفی دەویست. جا بە خەڵکیان کورێ هەمووی بێنە دەر، زۆران دەگرن فرزەند و پدەر. خەڵک هاتنە دەر شار پاک خرۆشا، چکۆڵە و گەورە گشت بۆ تماشا. دوو فیلی جەنگی لە عەرسەی مەیدان، بازووبەند لە دەست حازر بۆ زۆران. دایکی بە دوربین تماشای دەکرد، دوعای مۆفەقی هەرچیانی دەکرد. دەیکوت خودایە باب و کوڕی چیان، شکست نەخۆن و نەکەونە مەیدان. شەیپوور لێدرا تێک بەربوون هەرچیان، چەپڵە لێدرا و بۆ دوو پاڵەوان. لە بەیانیەوە تا نیوەڕۆ، پەندیان لە یەکگر باب و کوڕ ئەوڕۆ. لیباسی بەریان تەواوی بوو شڕ، خۆڵی ژێر پێیان هەمووی بوو بە قوڕ. هیچیان نەکەوتن شێری زحێڵ و پیر، باوک وەک فەرهاد کوڕی ژازا و ژیر. بوو بە ئێوارێ هیچیان نەکەوتن، خەڵک تەواوی بە هاوار کەوتن. کوتیان نایەڵین بکشێنە دواوە، هیچتان ناکەون ئەو جووتە پیاوە. خەڵک تەواوی تەعەجوبیان کرد، زۆران تەواو بوو یەکتریان ماچ کرد. جا سوڵتان مەحموودە کە دیتی بە چاو، لە دڵی دەرکرێ خەیاڵاتی خاو. کوتی خودایا خودای لامەکان، من زۆر خۆشحاڵم زاوا مەستێ تۆفان. هەر وەک نەڕە شێرێ وەک بەوری بەیان، هەتاکوو مردن نەبوو حەریفیان. شیعرم تەواو بوو ئەی برایانم، خۆم بە مامۆستای شاعێر دەزانم. عەباس بەربەخرێ بنووسە داستان، قەدرت نازانن خەڵکی کوردستان. هەر کەس لەم شیعرە ئیحتیڕازی بێ، قسەم لەگەڵ کا و منەتی نەبێ. بڵێ خراپە فڵان کەلیمە، پۆلیسی ڕابم کا جەریمە. وەلی لە خۆڕا لێم نەگرێ ئیراد، زەحمەتی زۆری من بدا بە باد. کۆمەگی منە خودای لامەکان، ئەم شعرە خۆشە دەنووسم بۆتان. ئەگەر تەواوی دنیات بێتە کۆش، هیچ وەخت خودا نەکەی فەرامۆش. چون خودا چارەی لەو کچە نووسیبوو، کوا ئاوی چۆمیش حەریفی نەبوو. ئەگەر نەتکوژێ خودای لامەکان، دەبێ بە بابر کاکی ئاشەوان. نایانە سەردار زوو بیخوا هەڵۆ، خودای لە پشت بوو نەبوو ڕەنجەڕۆ. ئەگەر لێم گەڕێ خەیاڵاتی خاو، ئەشکەوتی گەوەر دەخەمە بەر چاو. بە خاتری دۆست و ئاشنای سەقیلم، فەحاو نۆشێم بۆ نەکرا بە فیلم. کەس نەبوو لەگەڵێ ئەمن تێکۆشێ، نموونە دەبوو فیلمی فەحاو نۆشێ. عەباس ماتۆڕیم خەڵکی بۆکانم، سڵاو لە تورجان شارە دێی جوانم. چون تورجان بۆ منێ کیشوەری ڕۆما سڵاوی لێ بێ وەتەنی خۆمە. پێشکێش بە تەواوی کوردی هاوزمانم بۆ پێشکێش بە کاکە مستەفای زارەلانزادە هەروا ئیشەڵا مۆفەق بێ و نەوارەکان زەفت کات.